ئەمانەیە بپەڕینەوە بە شەقامەکە بۆ ئەوبەرەوە. گریمان ئەگەر ئێمە نەبین مناڵێک بوو. ئەم شەقامەی کە لێی ڕاوەستاوین خێرایی لەم شەقامە 50 کیلۆمەترە. ئاخۆ شۆفێرە بەڕێزەکان و شۆفێرە خۆشەویستەکان بەپێی ڕێنمایەکانی هاتوچۆ ئەڕۆن بە ڕێگایە یاخود پەیڕەوی ڕێنمایەکان ئەکەن؟ ئاخۆ کاتێک کە لە نووسینگەکانە وانە ئەخوێنرێت بەر لە مۆڵەت وەرگرتن ڕێنمایەکان چۆن ئەخوێنرێت؟ ئەو کەسەی کە مۆڵەت وەرەگرێت سوود لە ڕێنمایەکانی نووسینگەکە وەرەگرێت؟ ئاخۆ کە سوودی وەرگرت لەسەر شەقامەکانە بە هەمان ڕێنمایی ئەڕوات یاخود ئەوەتا دەست لە ڕێنمایەکان هەڵەگرێت و بە خێرایی زۆر جاری شتێک مەشغوڵی ئەکات، ڕەنگە کچێک بێ لەو بەرەوە سەیری بکات یاخود بینایەکی جوان یاخود سەیارەیەکی مۆدێل تازە، کاتێک کە لا ئەکاتەوە بۆ سەر شەقامەکە مناڵێکی کردووە بە ژێرەوە و پێشی ئەڵێت ببورن ئەمە قەزاو قەدەرە، بەڵام ئایا ئەمە قەزاو قەدەرە یان ئەم کارەساتە ئێمەی ئینسان خۆمان خوڵقێنەر و خۆمان دروستکراوی ئەم قەزاو قەدەرین؟ لەگەڵمانا بن. ئەمڕۆ لەگەڵ شۆفێرەکان نابین، لەگەڵ نووسینگەیەکە با بتوانین هەموومان پێکەوە سوود لە ڕێنمایەکانی هاتوچۆ وەرگرین. ئێستا سەردانی یەکێ لە نووسینگەکان ئەکەین. مامۆستاکە لێرە دەرس ئەخوێنن؟ بەڵێ. باشە ئێستا ئەتوانین بچینە ژوورەوە؟ فەرموو. باشە بەر لەوەی بچینە ژوورەوە ئێوە چۆن خەڵک قبووڵ ئەکەن لێرە کاتێک کە ئێوە مۆڵەتی شۆفەری وەرگرێت؟ بەڵێ ئەچێتە دایرەی مرور ئەچێت کوڕاسە وەرەگرێ فەحس چاوکە یەتە نووسینگەی بۆ لای ئێمە تێگەی جا ئێمە لای ئێمە فۆرمێکی بۆ پڕەکەینەوە بین بۆ دایرەی مرور باجی بۆ دروستەکەین کە باجەکانمان وەرگرتەوانێ دایانین بۆ دەرسی نەزەڕی و شەکانی بۆ تەواو چاوەکەم. با بە بێدەنگی بچینە ژوورەوە چونکە لێرە وانە ئەخوێنرێت وانەی فێربوونی شۆفێری و بەر لە مۆڵەت وەرگرتن لەگەڵمانا بن. مۆڵەتی شۆفێری مافی خۆتانە دەریکەن؟ بەڵێ لە هۆڵێکی ئاوایە وانە ئەخوێنین، وانەی فێربوونی شۆفێر ئەخوێنین. بەر لەوەی کە مۆڵەتی شۆفێری وەرگرین، با بزانین ئەو کەسانەی کە بەر لەوەی مۆڵەتی شۆفێری وەرەگرن تا چەندێک سوود لە ڕێنمایەکانی ڕاهێنەر و یاخود نووسینگەکە ئەبینن، لەگەڵمانا بن. وەڵاهی وانەکان زۆر زۆر ئیسفادەیان لێ وەرەگرین و دەستخۆشی لە مامۆستاکانیشمان ئەکەین ئەو ڕێنمایانەی کە پێمانیان زۆر زۆر ئیسفادەیان هەیە بۆ ئێمە. بەسەر دەوەی ئێمە لە ڕێگەوبانە پەیڕەوی یاساکان بکەین. لەم نوسینگەیە زۆر بە وردی و زۆر بە هێمنی بۆمان شەرح ئەکات و لێی تێگەین و ئیستیفادەی زۆر زۆریشی لێ کەین. بۆچی هاتووم هەتاکو فێر بووم هەتاکو یانی خەڵک بپارێزم و. ئێمە لەوانی سێمە بەر لە مۆڵەت وەرگرتن مۆڵەت وەرگرتنی شۆفێر وانی سێم ئەخوێنین لەسەر چۆنێتی ئیستۆپ گرتن ئەگەر هاتوو بەربەستێک یاخود مەترسیەک یاخو مناڵێک پەڕیەوە لەم وانەی سێمە ئەخوێنین. بەڵام با بێ بە ڕێنماییەک بۆ هەموو شۆفێرێک نەک تەنها ئەوەی کە ئەخوێنێت لە نووسینگەکانا بەڵکو بۆ هەمووان. وانەی سێیەممان هەیە باسی تێگەیشتن و پەرچەکردار ئەکەین، بابەتێکە کە لەو بابەتە گرنگانەی کە زۆر پێویستە زۆر بە شێوەیەکی زانستیانە ڕوون کرێتەوە بۆی ئەو مرۆڤەی کە دەچێتە سەر شەقام ئۆتۆمبێل لە دەخرێ و مۆڵەتی شۆفێری وەرەگرێ ئاشنا بێ بەوەی کە پیادەکان کە دەپەرنەوە جا ئەگەر منداڵێکە یا بۆ نموونە کەسێکی گەورەیە ژنە یا پیاوە هەر حاڵەتێکە کە مەترسیەک یەتە پێش، واتە بۆ ئەم بابەتە بۆ ئەوەیە بۆ ئەوەی شۆفێرە فێرخوازەکان ئاشنا کەین بەوەی بوون بە ژێرەوەی خەڵکی چۆن خۆیانی لێ دەپارێزن و کەمکردنەوەی کارەساتەکانی مرۆڤ. هیوادارم هەموو سایەق شۆفێرەکان کیلۆمەترەکانیان بە تایبەتی دابەزێنن پەلە نەکەن هاوڵاتی ئەگەر شۆستێکشی بۆ دروست کرابێت لە شوێنە قانونەکەشەوە نەڕوات هەر سایەق بە تاوانبار ئەزانن و داوایان لێ ئەکەم شۆفێران بە هەموو شێوەیەک ڕێنمایەکانی یاسوچۆ یاسا جێبەجێ بکەن. ئەم شۆفێرە کاتێک لەم traffic light ە ڕاوەستاوە، traffic light ەکە گڵۆپەکە سوورە، چاوەڕێیەوەکا بێ traffic light ەکە گڵۆپەکەی بێ بە سەوز. لەم کاتە کە traffic light ەکە گڵۆپەکەی بێ بە سەوز، بە پێی یاسا لەم شەقامە، یاسا ڕێی پێیاوە کە چەند؟ کە 50 کیلۆمەتر لێخوڕێ، واتە 50 کیلۆمەتر زیاتر قەدەغەیە لە بازنەی سوورە. لەم کاتە ئەم شۆفێرە. نە ئاگای لە هێمای هاتوچۆیە کە دانراوە، نە پابەندیشە بێ پێوەی، خێرایی 50 کیلۆمەتر بەکار نایەنێ، واتە خێراکەی زیاکاتە بۆ 70 یان 80 کیلۆمەتر. بزانین لەم کاتە ئەم شۆفێرە کە پابەند نابێ بە یاساکانی هاتوچۆ و کە دیاری کراوە و مەسرەفێکی زۆر کراوە لەو هێمایانە، بەڵام ئەم شۆفێرە پابەند نابێ، بزانین چوی ڕووەدا. ئەگەر سەرنج بەین ئێستا کەسێک ئەوێ بپەڕێتەوە وردە وردە ناچار ئەبێت وردە وردە سەرکەوێت بە ئاڕاستەی شەقامەکەیا بڕوات بۆی کە مەجالێکی بەن ئەم کەسە بپەڕێتەوە بەڵام شۆفێرەکان هێندە بە خێڕایی لێ ئەخوڕن ڕەنگە مۆڵەتی ئەوی پێ نەیەن ئێستا باش بوو سەیارە کەمتر بۆوە بۆیە توانی بپەڕێتەوە. کاتێک ئەم شۆفێرە دەبینێ لە شەقامێک منداڵێک دەپەڕێتەوە، ئێمە لە ناوشارا ئەو پەڕی بتوانین سەد مەتر پێش خۆمان بەدی کەین، واتە هەڵسەنگاندنی شۆفێر لە ناوشارا ئەو پەڕی سەد مەتر پێش خۆی دەتوانێ هەڵسەنگێنێ. بۆ؟ لەبەر وتمان ئەو هۆکارە دەرەکیانە ئەبێ بەهۆی ئەوەی کە توانای هەڵسەنگاندنی بۆ پێشەوە کەم بێتەوە وەکو دەرەوەی شار نییە. لەم کاتە ئەم شۆفێرە کاتێک کە مەترسێکە دەبینێ، مەترسێکە منداڵێکی بچووکە سەد مەتر لێی دوورە. لەم حاڵەتە تێگەیشتن و پەرچەکرداری ئەم شۆفێرە بۆ ئەم کارە ڕووییاوە، کارێک ڕووییاوە، کارەکە مەترسییەکە، منداڵێکە شەش حەوت ساڵ دەچێت بۆ قوتابخانەکەی یا دەچێت ڕۆژانەکەی خەرج کا، لەم کاتە تێگەیشتن و پەرچەکرداری ئەم شۆفێرە چەند حاڵەتێک بە مێشکیا تێیەپەڕێ کە دیراسە لەسەر ئەو شۆفێرانە کراوە لەم کاتە کە ئەو حاڵەتە بەسەریانا ڕوویا، بەڵێ لە کتێبەکە ئەڵێ پێنج قۆناغە بەسەر مێشکا تێپەڕێ بەڵام لێرە من کورتی ئەکەم و بۆ فێرخوازەکان بۆی زیاتر لێی تێبگەن پوختەیەکەم بۆ نمونە قۆناغی یەکەم تامە تێگەشتن پەرچەکردار بریتیە لە چی؟ بریتیە لەو کاتەی شۆفێر مەترسیەک بەدی دەکا ئەوەتا مەترسەکەی بەدی کردووە ئەو حاڵەتی یەکەم بە مێشکیا تێپەڕێت درککردنە واتە درک بە مەترسیەکە کە مەترسیەکە منداڵێکە لەم کاتە ئۆتۆمبێلەکە لە شوێنی خۆی ڕاناوەستێت کاتێ ئەم شۆفێرە درک بە مەترسیەکە ئەکات چونکە هێشتا مێشک پێی نەوتووە پێ بەرە بۆ ئیستۆپ ئیعازی ئەوەی نەیاوەتێ بە پێ کە پێ بەرێ بۆ ئیستۆپ لەم کاتە ئۆتۆمبێلەکەی 50 مەترێتە پێشێ واتە لە لە حاڵەتی درککردنا کە بە مێشکی ئەم شۆفێرا تێپەڕێ 50 مەتر ئەم ئۆتۆمبێلێتە پێشەوە. ئەم قۆناغە پێڵێن قۆناغی یەکەم درککردن کە یەکەم درککردن. ئەوە شۆفێرێک بوو حەزی نەکرد چاوپێکەوتنی لەگەڵا بکەین. ماتۆڕ ئەوەنە خێرا ئەڕۆن ڕەنگە کە ئێمە لەسەران ڕاوەستاین بۆی کە چاوپێکەوتنی لەگەڵا کردن فریایان نەکەوین. بۆیە زوو زوو دەست ڕاکیشن ئەڵێ کاتم نییە یاخود بە خێرایی ئەڕوات و بەلای ئێمەشە ڕەنگە ئەگەر ئێمە بچینە ناوەڕاستی شەقامەکە لە ئێمەش بات. با بزانین شۆفێرێکی تر. تۆ وانەت خوێندووە بەر لە مۆڵەت وەرگرتن یان نا؟ وانەت وەرگرتووە وانی نووسینگە؟ بەڵێ وەرم گرتووە. تا چەندێک وانەکانت بیر ماوە بە هێواشی لێ خوڕیت؟ وەڵاهی من پراکتیزی هیناکەم و ڕێنمایەکانی هاتوچۆ هەر. تا چەنێک تۆ ڕێنمایەکانی هاتوچۆ و توندوتۆڵی کە خۆت نەبەستبووە ئێستا تا چەنێک تۆ پەیڕەویەکەی؟ وەڵاهی هەتا بۆم بکرێت هەتا بۆم بکرێت پەیڕەوی ئەکەم. ئەگەر بۆ نەکرا؟ وەڵاهی جاری وایە تۆ جاری وایە ئیجبارت دەکەن جاری وایە ڕێگا گیراوە جاری وایە بە دەست خۆت نییە. ئەوانەت خوێندووە کە ئەڵێن ئەگەر مناڵە لە پێش تۆ ویستی بپەڕێتەوە تۆ بە خێرایی چەند کیلۆمەتر ئەبێ بڕۆی؟ بە تەکید هێڵی پەڕینەوەت بینی هەر قاچی لەو شۆستە. مەسەن مناڵێک مەسەن ئەقڵی پێ نەشکا نەیزانی هێڵی پەڕینەوە خۆ لەم وڵاتی ئێمە ئەوەنە هێڵی پەڕینەوەش نەکراوە. من بۆ خۆم بۆیە وەستم. باشە نەک بۆیە وەستی بە خێرایی چەند ئەڕۆی تۆ؟ جادەکان فەرقەکا جادەی ناو شار 30 کیلۆمەترە جادەی ئەگەر 30 کیلۆمەتر ئەڕۆی 30 50 60. بۆ نمونە گەر تۆ لە شەقامێکی 50 کیلۆمەتری بڕۆیت باشە 50 کیلۆمەتر ڕۆیان زیاتر بە ڕاشکاوی. 50 بۆ 60. قۆناغی دووەم کە بە مێشکی ئەم شۆفێرە تێپەڕێ لەم کاتە هەڵسەنگاندنە، واتە ئایا چی بکات بەرامبەر ئەم مەترسیە و چی نەکات. لەم کاتە کە مەترسیەکە هەڵەسەنگێنێ ئۆتۆمبێلەکەی بە هەمان شێوە لە بەردەوامیایە، چونکە وەکو نەختێ لەمە پێش ئاماژەم پێ مێشک ئازی ئەوەی نەیاوە بە شۆفێرەکە کە پێ بەرێ بۆ ئیستۆپ، لەم کاتە ئۆتۆمبێلەکەی 30 مەتری ترە چێتە پێشێ. 30 مەتر. ئەم قۆناغە قۆناغی دووەمە، هەڵسەنگاندن. جادەی تاسڵوجە نموونە هەشتایە لەوانەیە عەدل ئیمکان 90 بۆ 100 بڕۆم. خوا نەخواستە ئەگەر تۆ مناڵەکەی تۆ بوو شۆفێرێکی تر بوو حەز ناکەی ئەو شۆفێرە بە هێواشی لێخوڕێ بۆی مناڵەکەی تۆ نەبێ بە ژێرەوە؟ بە تەئکید. وانیە؟ قەت بیرت لەوە کردۆتەوە ئەگەر خۆت نەبیت و مناڵەکەت بێ لەسەر شەقام؟ ئەزانی چۆنە کاک کاروان ئێستا نمونە من وەکو خۆم سایەقی تەکسیم یانی ڕۆژی شەش سەعات بۆ حەوت سەعات لەسەر جادەم ئەو حەوت سەعاتە بتەوێ نەتەوێ غەڵەتێ لەوانەیە بکەم بەس دوو من ئێستا نمونە بۆ مناڵ بۆ مناڵ بێ پرس بۆی ئەوەستم جاری وایە دواوە فۆڕن و فولت بۆ لێ یاد نایەڵێ یانی جاری وایە نایەڵە بۆی بۆستیت ئەگە بۆی بۆستی لە دوا 100% خۆت پێ ئەکێشێ مەجبوری تۆش بڕۆی. باشە ئەگەر خۆتی پیاکێشێت ئەڵێن لە وانەکانە یاخو لە یاسایە ئەمە ئەخوێنرێت ئەڵێن با سەیارەکە بێ بە تەزحیە نەک ئەوەی کە مناڵێک بێ بە تەزحیە چونکە ئەو مناڵە مناڵی کەسێکە و جەرگی ئەسووتێ و و خەڵکی چاوەڕێی شۆفێرەکە ئەکا کە ماڵ و مناڵێتی ئەیانەی خەبەرێکی خۆشی لێ بیستن نەک کارەساتێکی ناخۆش. بە تەئکید. بە تەئکید ئاخر ئەوەیە ئەسڵی سەقافی خەڵکەکان هەموو وەکو یەک بیر ناکەینەوە گا هەموو وەکو یەک بیر کەینەوە هەر یەکە و هاوکاری یەکتری بکەین ئەوە شتەکان جوانە ڕوا بەڕێوە ئێستا نمونە نمونە ئافرەت لێرە ینی سایەقی ئافرەت جاری وا تووشی هەڵا ئەبی من بۆ خۆم بۆی ئەوەستم ئەڵم با بڕوا ینی ئیوایە ئاگام لێیەتی فولی بۆ لێیە هۆڕنی بۆ لێیە ینی ئەحراجێکە قەیچێکە ئەویش وەک ئینسانێک وەکو ئێمە دوو مناڵ مناڵ هیچ شتێک نازانێت تۆ جاری وا لەبەردەمی مەکتەبێک ئەوەستی زۆر ئوسلوبێکی جوانە مناڵێکیان لەبەر داناوە مناڵێکی تریش لەو بەر عەلامەتی ستۆپێکی مناڵی مروری پێیە اعتیادی ئەتوان بۆی وەستاوم بەس هیوایە بۆی ناوەستێت. پێشتر یاسایەک هەبوو لە مرورا کە شەهادەت هەبووایە پێویستی بەم دەرسە ناکرد بەڵام بەلای منەوە یاسایەکی هەڵە بوو چونکە ڕاستە من شەهادەم هەیە بەڵام هیچ زانیاریەکم لەسەر ئەمە نەبووە. لێرە پەنجای بڕی لە قۆناغی درککردنە کە بە مێشکا تێپەڕی، هەڵسەنگاندنیش کە قۆناغی دووەمە بە مێشکی ئەو شۆفێرا تێپەڕێ 30 مەتری بڕی، 50 و 30 چەند ئەکات؟ 80. کەواتە چەنی ماوە لە منداڵەکەی با؟ 20 مەتری ماوە. ئێمە وتمان ماوەی نێوان ئەو شۆفێرە لەگەڵ مەترسیەکە چەنە؟ 100 مەترە. لەم کاتە مێشک بە کێ ئەڵێ؟ بە شۆفێرەکە ئەڵێ بڕیار بە، واتە قۆناغی سێم بە مێشکی ئەو شۆفێرە تێپەڕێ بڕیاری ئیستۆپ گرتن. کاتێک کە پێ با بۆ ئیستۆپ و ئیستۆپ بگرێ، بەس بە داخێکی زۆرەوە بۆ لەبەرئەوەی خێرایی تا ئێرەی 80 کیلۆمەترە، عیلمیەن دەڵێ خێرایی 80 کیلۆمەتر 45 مەتری ئەبێ بۆ ئیستۆپ گرتن، ئێ ئەم 20 مەتری ماوە، تازە لێرەدا چی بووە؟ لێرەدا مێشک بڕیاری ئەوەی یاوە کە پێ بەرێ بۆ ئیستۆپ، بەڵێ پێ با بۆ ئیستۆپ، بە ئیستۆپەوە لە منداڵەکە ئەیا ئەیکوژێت و وە لە هەمان کاتا 25 مەتر ئەو لە ئۆتۆمبێلەکەی کۆنترۆڵ ئەکات، واتە 45 مەتری ئەوێ چونکە خێرایەکەی 80 کیلۆمەترە. ئەمەیان قۆناغی چەنەمە؟ قۆناغی سێیەم کە پێی ئەڵێین بڕیاردان. دوای ناوبڕێک ئەگەڕێنەوە بۆ لاتان لەگەڵمانا بن دوور مەکەونەوە.